بایکۆتی فەرمانبەران لە سلێمانی فەرمانگەی دادنوس و بەشێک لە بەڕێوەبەرایەتیەکانی تری گرتووەتەوە بەهۆی نەدانی مۆچە و دواخستنی مۆچەکانیانەوەیە کە لە ئێستادا هەرچەندە پارەی پێویست لە بەغداوە نێردراوە بۆ دابەشکردنی مۆچە بە داهاتی ناوخۆ بەسەر فەرمانبەراندا، بەڵام دوو مانگە مۆچەی فەرمانبەران لە هەرێمی کوردستان دابەش نەکراوە. ئەمەش وای کردووە لە سلێمانی دەست بە بایکۆتی دەوام بکرێت. پێشتر بەشێک لە بەڕێوەبەرایەتیەکان دەستیان بە بایکۆت کردووە، بەشێک لە کارمەندی ناو بەڕێوەبەرایەتیەکان خۆیان چوونەتەوە ماڵەوە و دەوام ناکەن و خۆیان دەڵێن هەتا ئەو کاتەی کە دەست بە دابەشکردنی مۆچە دەکرێت. و ئەمڕۆژ فەرمانگەی دادنووسەکان کە ئەمە فەرمانگەی دادنووسی سلێمانی دووە، دەستیان بە بایکۆت کردووە و دەوام ناکەن و خۆیان دەڵێن هەتا ئەو کاتەی کە مۆچەیان پێدەدرێت بەردەوام دەبن لە بایکۆت و ناڕەزایەکانیان کە هۆکاری بایکۆتی ئەم دادنووسە و فەرمانگەکان و فەرمانبەران بۆەوە دەگەڕێتەوە کە مووچیان بەسەر دادابش نەکراوە. بەشێکی زۆریان باستەوە دەکەن کە بارگرانی لەسەر شانیوان دروست بۆ ناتوانن بەم شێوازە دەوام بکەن کە پاریان پێ نەبێت و بچنە فەرمانگەکانیان بەردەوام بن. ئێستا لەو کاتەوەی من هاتوومەتە بەردەم ئەم دادنووسە، هەر هاوڵاتیە کە دێتە ئێرە دەچێتە ژوورەوە پێی ئەڵێن بایکۆت دەوام نییە و فەرمانگەکە جێدەهێڵێت. هەر بۆیە ئەمە تەنها شوێنێک نییە کە بایکۆتی دەوامیان ڕاگرتووە، بەڵکو فەرمانبەران لە سلێمانی باسەوە دەکەن هەرچەندە چاوەڕێیانە کرد کە ئەمڕۆ لیستی مووچە بڵاو بکرێتەوە و دەست بە دابەشکردنی مووچەش ئەمڕۆ بکرێت، تاوەکو ئەوەی کە وە خۆیان دەڵێن چاوەڕێیانە کرد چاوەڕوانیەکان کۆتایی بێت و دەست کەنەوە بەدەوام. بەڵام بەهۆی بڵاونەکردنەوەی خشتەی مووچە و نەدانی مووچە و ئەمڕۆ و سوێنێ پێکردنیان وای کرد کە بە تەواوی هاوڵاتی فەرمانبەران لەناو فەرمانگەکان بایکۆتیان کرد و بەشێکیشیان باس دەوە دەکەن لە سبەینەوە ئینتەرناسنەوە ناو فەرمانگەکان و بەردەوام لە بایکۆدا دەبن.